وڵاتان لەبێت لە چەناڵی سلێمانی وێبۆ لەگەڵتاین بۆ کۆمەڵێک زانیاری لەسەر پاسەوانی سەرۆکی وڵاتان سەبسکرایب و لایکی ڤیدۆکە بکە ئەگەر بەدڵت بوو بێگومان سەرۆکی وڵاتان خاونی کۆمەڵێک پاسەوان لەسەر گۆی زەوی کە پاسەوانەکان ئەرکی پاراستنی سەرۆکیان لە ئەستۆدایە و سەرۆکیش بەرپرسیارە لە پاراستن و بەڕێوەبردنی وڵات لەبەرەوە پێویستیان بە کۆمەڵێک پاسەوانی بە ئەزموون و شارەزا هەیە لێ کۆمەڵێک سەرۆکتان پێئاشنا دەکەین کە خاونی زۆرترین پاسەوانن لەگەڵمانە لە پلەی یەکەمدا سەرۆکی کۆریای باکوور کیم جۆن ئون کە خاوەنی زۆرترین پاسەوانە لە پلەی یەکەمدایە بەهۆی ئەوەی سەواردەوام پاسەوانەکانی ئۆتۆمبیل وەکارناهێنن دوای ئۆتۆمبیلەکەیدا ڕادەکەن ئەوانیش خاوەنی باڵایەکی پتە و ماسولکەیەکی بەهێزن و خاوەنی بەهرەیەکی بەهێزی شەڕکردن لە پلەی دووەمدا شاژنی بەریتانیا بەریتانیا بڕێکدا بۆ یەکەم جار لە مێژوودا بە گۆڕینی پاسەوانەکانی شاژن ئەلیزابێسی دووەم کە پێشتر پاسەوانەکانی بەرگی سوور و ڕەشەوە دەبیندا بەڵام ئێستا گۆڕاوە بۆ سەربازی دەریایی بە ڕەنگی جلی سپیوشین کە ئەوانیش ماتۆر سکیل بەکاردەهێن لە ئێستادا 88 سەربازی بۆ تەرخان کراوە کە پارێزگاری لە شاژن دەکەن لە کاتی بۆنەکان و لە کۆشی وانسۆ و سەرجەم ئەو بۆنانی کاساز دەکرێن لە کۆشی بیگین ڕهین لە پلەی سێمدا پاسەوانانی سەرۆکی رووسیا ڤلادیمیر پوتین پاسەوانان یەم سەرۆکە جیاوازترن لە پاسەوانەکانی سەرۆکانی تر کە پاسەوانەکانیان باڵایان زۆر بەرزە و لە کاتی ڕۆشندا بە ئۆتۆمبیل چەند ئۆتۆمبیلێکی تایبەتی لەگەڵدایە کە خۆی ئۆتۆمبیل لیمۆزین بەکاردەهێنێت و سەرجەم پاسەوانەکان بە کۆمەڵێک ئۆتۆمبیلی ڤان و ماتۆرسکیل ڕێدەکەن لەگەڵ سەرۆکەکەیاندا لە بۆنە گەورەکاندا فڕۆکەی سەربازی بەکاردەهێنێت و پاسەوانەکانی لە 50,000 لە سەربازانی مەشق پێکرا و باوەڕپێکرا و لە بەرزترین ئاستا دەبیندرێن لە پلەی چوارەمدا پاسەوانانی دۆنالد ترەمپ ئەگەر ڕێتکەوێتە ئەمریکا و سەرۆک ببینیت ئەوە پاسەوانێکی تایبەت کە جیاواز لە پاسەوانانی تر دەبینیت کە بە تەنها ئەرکی پاراستنی سەرۆکی لە ئەستۆدایە کە ئەویژەی چێکە لە سەربازانی پاراستنی نهێنی ئەمریکا کە دیاریکراوە بۆ پاراستنی سەرۆکی ئەمریکا دۆنالد ترەمپ ئەوەی جێگای سەرسوڕمانە بەردەوام ئەم پاسەوانە بە شێوازێکی جیاواز دەبیندێت لە دوای سەرۆکەوە کە بەردەوام دەستی ڕاستی بە هیچ شێوەیەک ناجوڵێنێت باڵایەکی بەرزی هەیە و بەردەوام چاودێگێڕێت لە دەوروبەری سەرۆکدا لە پلەی پێنجەمدا پاسەوانانی پاپای ڤاتیکان وڵاتی ڤاتیکان لە ڕووی سەربازیەوە کە خاوەنی کەمترین ڕووبەر و سەربازە دامەزراندنی سەربازی وڵاتی ڤاتیکان لە ڕێگەی پاپا لیوسی دووەم لە 28 یەناری 1500 میلادی کە ئەوانیش لەسەر کۆمەڵێک سەربازی کۆنفیدراڵی سویسری دامەزراون کە ژمارەی پاسەوانانی پاپا دەگاتە نزیکەی 100 پاسەوان وڵاتی ڤاتیکان تا ئێستا هیچ هێزێکی ئاسمانی و دەریایی نییە تەنها سەربازانی وشکانی نەبێت ئەوەش بەوە دادەنرێت کە خاوەنی زۆرترین ڕێژەی سەربازە کە بەرگری لە پاپای ڤاتیکان دەکەن